ئەنجومی پارێزگای کەرکک دەیەوێت بڕیاری وەرگرتنی پارەی پاکردنەوەی خۆڵ و خاشاکی ناوشار کە لەگەڵ پارەی مۆلی داهلیەکان لە هاوڵاتیان وەردەگیرێت هەڵبوەشێنێتەوە. هەرچەندە 25 واژوو کۆکرابووە بۆ سازکردنی کۆبوونەوەکە، بەڵام بەهۆی تەواو نەبوونی ڕێژەی یاسایی و ئامادە نەبوونی 7 ئەندام لەو ئەندامانەی کە واژوویان کردووە نەتوانرا کۆبوونەوەکە ساز بکرێت. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئەحمەد عەسکەری سەرۆکی لیژنەی پرۆژەکانی ئەنجومەنی پارێزگای کەرکووک وتی ئێستا کەرکووک بودجەی تایبەت بەخۆی هەیە و پێویستە لەو بودجەیە پارەی پاکردنەوەی ناوشار دابین بکرێت، نەک هاوڵاتیان. بە پێی مادەی 21 لە یاسای ئەنجومەنی پارێزگاکان ئێمە ئەو دەسەڵاتەمان هەبوو کە شتێک پارە لە هاوڵاتیان کۆکەینەوە، ئەوەندەی کە حکومەتیش هەیەتی شتێکی کەمە بوو، ناڵی نەبوو، بڵام زۆر زۆر کەم بوو ناکرا و لە کاتی خۆیان ئەدرا بە چەند بەڵێندەرێک پێش ڕووداوەکانی ئۆکتۆبەر ئەو کارە بە ڕێکوپێکی ئەڕۆشتە پێشەوە. بڵام دوای ئەوە وەزعەکە جۆرێک لە خەلەلی تێکەوت. ئێستا بودجە هەیە، ئێستا بودجەی باش هەیە، کەرکووک بودجەی باشی هەیە. حکومەتی عراقی بە پێی سەرنشینانی پارێزگاکە پارێ بڕیوەتەوە، ئەبێ سەرف کرێ بۆ خزمەتگوزاری لە پارێزگاکەیە. بڵام بەداخەوە جارشکە ئێلێمەوە نەبوونی ڕقابەی مەجلیس، دواکەوتنی مەجلیس لە جێبەجێکردنی ئەرکەکانیە بۆ ڕقابەکردنی دام و دەستگاکانی کە هیچێک لەوانە شارەوانییە. ئەو وەزعانی لێ کەوتەوە کە ئێستا ئێوە گلەییتانەیە هەموو هاوڵاتیانش گلەییانەی لەسەری. بە پێی بڕیارێکی ئەنجومەنی پارێزگای کەرکووک کە لە مانگی ئازاری ساڵی 2016 دەرچووە، مانگانە لەگەڵ وەرگرتنی پارەی مۆلیدا بڕی 3000 دینار لە هاوڵاتیان وەردەگیرێ بە مەبەستی پاکردنەوەی ناوشار لە خۆڵ و خاشاک. سەرۆکی شارەوانی کەرکووک بۆ پەیام وردەکاری سەرفکردنی ئەو بڕە پارەیە لەگەڵ بودجەی تایبەت بە پاکردنەوەی ناوشاری کەرکووک دەخاتە ڕوو. خۆی کاتی خۆی پاکردنەوەی شار لەسەر بودجەی محافظە بوو، بەڵام شارەوانی ئەو پارەی بووی هات پارەیەکی زۆر زۆر کەم بوو، یعنی ڕوبعی ئەو مەبلەغەیە کرد کە ئێمە شارمان پێپاکەوەکردن. لەبەرەوە ئەوان بڕیاریاندا کار بەو بڕیاری ئەنجومەن بکەن تا ئێستاش بەردەوامە، چکە ئەو پارەی دێ زۆر زۆر کەم. ئەگەبێت ئەو پارەی کە کۆیەکەن لە ماڵانەوە نەبێ ناتوانین شار پاکەینەوە، پارەکە زۆر زۆر کەمە. بە نسبەتی سەرفکردنەکەشەوە ئەو پارەی ئێمە کە کۆکرێتەوە چێتە حساباتی محافظەوە، ئێمە بە پێی کشوفاتی پاکردنەوەی شار تەحویلیانەکەن مەبلەغەکەمان بۆ تەحویلەکەن. جاران پێش 2010 هەمووی لەسەر محافظە بوو، بەڵام دوای 2010 کاتە سەر شارانی بڕێ پارە لە بەغاوە هات بەشی نەکرد، تەکمیلەی پاری پاکردنەوە لەسەر ئەو پارەیە بوو کە لە ئەنجومەنی پارێزگاوە کرا. ئێمەش بە پێی ئەو کشوفاتانی تەقدیممان کردووە، بە پێی ئەو پارەی تەحویل ئێمەیەکەن، بە پێی مستەندە سەرفیەکان بە شێوەیەکی ئوسوڵی و قانونی ئەنێرێ بۆ محافظە و ئەنج بەپێوە بۆمان سەرفەکەن بۆ پاکردنەوە. بۆ پاکردنەوەی ناوشاری کەرکووک لە خۆڵ و خاشاک شارەوانی کەرکووک پێویستی بە ملیارێک دیناری عێراقی دەبێت، بەڵام ئێستا بە وەرگرتنی 3000 هاوڵاتیان و بودجەی تایبەتی حکوومەتی عێراق مانگانە زیاتر لە 500 ملیۆن دیناری عێراقی داهاتی شارەوانیە بۆ پاکردنەوەی ناوشار. بەڵام وەکو سەرۆکی شارەوانی دەڵێت هێشتا ئەو بڕە پارەیە بەشی شارەوانی ناکات تا بتوانن سەرجەم گەڕەکەکانی ناوشار پاک بکەنەوە. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.